ئیتر پاییزە، زۆرێک لە شاعیران هەوڵ ئەدەن کە لەم وەرزەدا بەرهەمە شیعرییەکانی خۆیان یاخود کۆڕی تایبەت بە ئەو پارچە شیعرانەی کە بۆ پاییز نووسیویانە بڵاو بکەنەوە. بێگومان لە شاری هەولێر یەکێک لە شاعیرەکان لەم وەرزەدا کە دەستپێکی وەرزی پاییزە بە ئامادەبوونی ژمارەیەکی بەرچاو لە شاعیران و ڕووناکبیران کۆڕێکی شیعری بۆ یەکێک لە شاعیرەکان کە ئەویش قەهار شێخانییە کردەوە. بێگومان جگە لەوەی کە چەند پارچە شیعرێک پێشکەش کرا لەگەڵیشیا چەند چالاکییەک وەکو مۆسیقا و گۆرانی تیایدا پێشکەش کران. فەلەکییەوە لە 23 ئەیلوول خۆی دێت دەست پێ دەکا. خۆر بە ستوونی لە تای وەرزەکان بەرامبەر بە یەک نەبێت و هەموو 21 ی مانگێک گۆڕان شێوەیە. لە دەستپێکی پایزدا کۆڕێکی شیعر خوێندنەوە بۆ شاعیر قەهار شێخانی بە ناونیشانی شیعر لە پایزدا بەڕێوەچوو. ساڵۆنی لاپەڕە نۆی ناوەندی هەولێری مەکتەبی ڕاگەیاندن و هۆشیاری جیاواز لە چالاکییەکانی دیکە، لە دەستپێکی هاتنی وەرزی پایزدا کۆڕێکی شیعر خوێندنەوەی بۆ شاعیر قەهار شێخانی ڕێکخست. لە کۆڕەکەدا ژمارێک لە نووسەران و شاعیران و ڕۆشنبیران ئامادەبوون و تیایدا چەند پارچە شیعرێک کە گوزارشت بوون لە وەرزی پایز لەگەڵ چەند گۆرانییەک و پارچە میوزیک وەک دەستپێکی هاتنی وەرزی پایز پێشکەش بە ئامادەبووان کرا. سەرچەپی تەنیایەکی هەوڵێکی سەرچۆک دڕاو و تەنها ئەو شتانە بن. ئەمڕۆ یەکەم ڕۆژی پاییزە، پاییز لە تۆ و لە بینەرانیش پیرۆز بێ. پاییز یەکێکە لەو وەرزانەی کەوا دەتوانین بڵێین کاریگەری خۆی هەبووە لە نێو شیعر و ئەدەبیاتی کوردیدا و پاییز دەستپێکی وەرزێکی دیکەی ژیانی هەر هەموومانە. لەو وەرزەدا هەم کەشوهەوا دەگۆڕێ و هەم ڕەنگە لە نێو بواری ئەدەبیشدا زۆربەی هەرە زۆری ئەو شاعیرانی کە شعریان بۆ پاییز نووسیوە ئەو شعرانە بوونە کە ڕەنگدانەوە و دەنگدانەوەی باشی هەبووە لە نێو دەقە شعریەکانیاندا. من سوپاس بۆ ساڵۆنی لاپەڕنۆ کەوا ئەمڕۆ ئەم کۆڕەیان بۆ من ساز کردووە لە یەکەم ڕۆژی پاییزدا. هیوادارم ئەو شعرانە دەخوێندرێنەوە جێی ڕەزامەندی میوانەکان بێتن و زیاتر ئەو شعرانەش دەبن کە گوزارشت لە پاییز دەکەن. نا حەتمەن پێشتر نووسراون، ڕەنگە شتێکی تازە تیا نەبی کە بلێم لەم ڕۆژانە نووسیبم، لە پێشتردا ئەو شعرانە نووسراون، بەڵام هەم شعر دەخوێنرێتەوە هەمیش مامۆستا موەیەد عەبدوڵا بە ئامێری عود لەگەڵمان دەبێ و دڵنیام کەش و هەوای کۆڕەکە خۆشتر و بەجۆشتر دەبێت.